لەسەر بابەتێکە بێت پەیوەندی هەیە بە یۆگاوە، لە یۆگا ئەوانەی کە یۆگا کارەکەن یا دووراودوور حەزیان لەم بابەتەیە، لەوانەیە وشەی زۆر بەرگوێیان کەوتبێت ئەوەی کە چاکراکان و چاکراکان ئاگاتان لێ بێت، تەوازنی بپارێزن، لەوانەیە زۆر کار بکەنە سەر تەندروستی و دەرووندروستی مرۆڤ، جا بۆی کە لەسەر ئەم بابەتە هەمووان بەرچاوڕوونیەکی زیاتریان هەبێ، ئێمە لەم بەشە میواندارەتی مامۆستا مەهدی ئەحمەدمان کرد و مامۆستای یۆگا بۆی کە زیاتر بۆمان ڕوون بکاتەوە کە چاکرا چیە و چۆن کار ئەکاتە سەر سەلامەتمان. مامۆستا مەهدی سڵاوت لێبێ زۆر بەخێر بێی. هەرچەندە کاتێکی کەممان بۆ ماوەتەوە بەڵام بە خێرایی دەمانەوێت لەسەر چاکراکان بزانین. بەڵێ. چاکراکان چین مامۆستا؟ تاوان زۆر گرنگە سەرەتا بزانین وشەکە یانی چی و پاشان بزانین کاریگەری و گرنگیەکانی چیە بۆ ژیانی ئێمە. چاکرا بە واتای مۆڵگەی وزە دێت. تەبعەن لە لەشی ئینسانا حەوت دانە مۆڵگە هەیە. ئەم مۆڵگانە کاریگەریان هەیە لەسەر ژیانی ئاسایی ڕۆژانەی ئێمە. هەر یەکێک لەم مۆڵگانە quality و تایبەتمەندی خۆی هەیە و هەر یەکێکیش لەم مۆڵگانە ناوی تایبەتی خۆی هەیە. واتا ئەکرێ بڵێین چاکرا مۆڵگەیە؟ بە دڵنیا چاکرا شوێنی کۆبوونەوەی وزەیە لە لەشی ئێمە و هەر تەبعەن دوو جۆر لە وزە هەیە کە لە تەبعەن وزەکان زۆر زۆرن بەڵام بۆ چاکراکان دوو جۆر لە وزە هەن یاوەتە مەنەس ئێنێرژیە یاوەتە چیتە ئەنێرژیە کە هەر یەکەیان کاریگەری تایبەتی خۆیان هەیە لەسەر مۆڵگەکانی وزە و هەر یەکەیان شێوازێک بە شێوازێک ئیشەکەن چۆن بتوان ئەم مۆڵگەی وزە بگەیەننە بارێکی هاوسەنگتر. ئەم مۆڵگانەی وزە لە کوێی جەستەیە مامۆستا مەهدی؟ ئەمە یەکێکە لەو پرسیارانەی کە زۆر زۆر گرنگە جوابدانەوەکەی. تەبعەن ئەگەر جەستەی ئێمە توێکار بکرێت بچیتە لای دکتۆرێک یانی ئەو دکتۆرانەی کە ئیشی توێکارییەکەن جەستە شیتەڵ بکەن هیچ مۆڵگەیەکی وزە کە نادۆزرێتەوە وەک چۆن ئێستا گەر ئێمە بگەڕێین لەناو ئەم بەتاڵایی کە ئێستا من و تۆ تیایدا دانیشتووین هەزارەها هەزار شەپۆلی ڕادیۆیی هەیە بەس هیچ کامێکیشیان نابینین بەڵام هەشن لە ڕاستیا گەر ئێستا channel ێک بێنین هەر بۆ دەنگی کوردسات بگەڕێین بە 96.3 دەنگی کوردسات هێنن بەڵام هیچ کات کە من و تۆ ناتوانین بیبینین یەکێک لە ماناکان. بەڵام لە شوێنێکا کۆ نابێتەوە یانی بە دیاریکراوی دیار بێ بزانرێت. ئەمە پرسیارەکەیە. جەستەی ئێمە بەدەر لەم بەرگەی کە هەیەتی کە فۆرمێکی فیزیاییە کە جەستەیەکی خۆراکییە، چەنەها layer ی تریکەی هەیە. بەرگی وزەیی هەیە، بەرگی ئاگایی هەیە، بەرگی زانینی هەیە، بەرگی پیرۆزی هەیە کە هەمووی لە منا و من لە ناو ئەوانام. واتە شتێکە تێکەڵەیەکە لەم بابەتە. تۆ وەکو فیزیاییەن توێکاری جەستەی ماددی کەسێ بکەی بۆ دۆزینەوەی مۆڵگەیەکی وزە هیچ کات کە ناتوانێت ئەمە بکرێت. لە هەمان کاتیشدا. زاناکان و لەم ساڵانەی ئاخیرا کە هەوڵێکی زۆر زۆریان دا باشە ئایا ئەم چاکرا بەم هەموو ساڵە کە باس کراوە ئێمە چۆن بتوانین کەشفی بکەین چۆن بتوانین هەست بە وزەکانیان بکەین چەنەها ئامێر دروست کراون بۆ چێککردن بۆ خوێندنەوەی وزەی چاکراکان چونکە هەر یەکێک لەو چاکرانە ئەو وزەی کە تیایەتی frequency یەکی هەیە لەرەلەرێکی هەیە بۆیە ئەم جیازانە کەشفی لەرەلەری ئەو مۆڵگانەی وزە دەکەن. زۆر باش کۆمەڵێک slide دەبینین ئەگەر هاوکارانم یارمەتیمان بن ئەوەی کە خاڵە ڕەنگیەکانی هەمووشی تیایە ئێمە بە چەند دانەیەکی ئاوای تیایە چاکراکان ڕوون ئەکاتەوە. ئەگەر باسێکمان بۆ بکەی مامۆستا مەهدی ئەوەی کە ئەو خاڵە ڕەنگیانە نیشاندەری ئەو با بڵێین شوێنی مۆڵگەی چاکراکانە وایە؟ ئەکرێ بە شێوەیەکی تەبعەن ئێمە مەجبورین لەسەر بەڵێ بە دڵنیا دەتوانین لە سمبولەکە تەبعەن ئەمە پێ وترێ سمبول یانی هێم ئاماژە یا هێمایە بۆ شوێنی چاکراکە بۆ نمە چاکرا یەک ئەکەوێتە سەرەتای دەزگای زاوزێ چاکرای دوو ئەکەوێتە سەرەتای کلێنچکە بەڵێ وەکوی کە لە ئاماژەی پێدا چاکرای سێ ئەکەوێتە ناوک یانی بەرامبەر ناوک چاکرای چوار ئەکەوێتە سنگ بۆ دڵ چاکرای پێنج ئەکەوێتە قوڕگ شەش ئەکەوێتە نێوەندی برۆکان ناوچەوان حەوت ئەکەوێتە سەر تەوقی سەر ئەمە ئەکرێ شوێنەکانیانە بەڵام گەر من ناوچەوان بگەڕێم یاخود سنگ بگەڕێم یاخود ناو بگەڕێم بۆ مۆڵگەی وزەکە لەوێ کە نادۆ نییە بە هیچ شێوەیەک. ئەمە ئیشیان چییە ئەم مۆڵگەی وزانە؟ هەر یەکێک لەو مۆڵگانە کاریگەرییەکیان هەیە. بە نموونە من چاکرای دڵ باس ئەکەم کە تایبەتە بە هەستی خۆشەویستی و شادی. ئێمە هەندێ ڕۆژ بێ سەبەب دڵتەنگین. هەندێ ڕۆژیش بە بێ سەبەب دڵخۆشین. هیچ هۆکارێک نییە بۆ ئەوەی دڵتەنگ بی و هیچ هۆکارێکیش نییە دەرەکی من باسی شتێ هەوە هۆکارێکی دەرەکی ئەکەم ئەکرێ من هەواڵێکی دڵتەنگ ببیستم دڵتەنگ بم بەس ئەگەر من هیچ هەواڵێک نەبیستم و دڵتەنگ بم کەواتە شتێک هەیە یا هیچ هەواڵێکی دڵخۆش نەبیستم و دڵخۆش بم کەواتە هۆکارێک هەیە. بۆ مەوزوعی چاکرای شەش کە ڕەبتی بە زانینەوە هەیە لە کوردەواریا هەندێ جار ئەم قسەیەمان هەیە ئەکەویتە مەوقیفێکەوە ئەڵێن ئەوە چیە ئەڵێی ئەمڕۆ بۆت هاتووە شتەکان زۆر تایبەتمەندترن پێم وابێ ئەمە زۆرمان کە باسی ئەکەین یاخود هەندێ جار خۆت هەندێ ئیشەکەی کە ڕەبتی بە ئیرادەی تۆ هەیە کە مۆڵگەی. سێ بەرپرسە لێی، ئیرادەیەکی زۆر زۆرت هەیە بە هێزێکی زیاترەوە ئیشەکە ئەکەی، گەر ڕۆژانی کە بوایە بدوتایە فڵانە ئیشەکەم قەت خۆشت باوەڕت بە خۆت ناکرد کە تۆ فڵانە ئیش بکەیت و فڵانە کار بکەیت، بەڵام لە هەمان کاتیشدا ئەم شتانە ئەکرێن. بۆیە هەر یەکێک لە مۆڵگەکانی وزەی من و تۆ کاریگەرییەکیان هەیە، بۆ نموونە مۆڵگەی دوو هەندێ جار یادەوەری زۆر زۆر ناخۆش دێنە سەرەوە کە خۆت هیچ کات حەز ناکەی بژێنە سەرەوە، فەترەیەکە شەپۆلێک وەک چۆن ئەڵێین وشەی شەپۆلم بەکارهێنا شەپۆلی ئاو. کاتێ ئاو شەپۆلێکەدا هەرچی تیا بێت لە بنەوەی هێنێتە سەرەوە دوای ئەوەی کە شەپۆلەکە خاو بۆوە ئاساییە بێتەوە ئەو کاریگەری کە نامێنێت. سەر مەزاجی ئێمە یان نا توشی نەخۆشیمان ئەکەن توشی نەخۆشی دەرونیمان ئەکەن ئەگەر باش ئیش نەکەن. چاکراکان بە دڵنیا کاریگەریان هەیە لەسەر عەقڵی ئینسان، لەسەر ژیری ئینسان، کاریگەریان هەیە لەسەر جەستەی ئینسان، کاریگەریان هەیە لەسەر لایەنی سۆزداری ئینسان، کاریگەریان هەیە لەسەر لایەنی دەروونی ئینسانیش و لەسەر لایەنی ڕۆحی ئینسانیش. کەواتە کە کاریگەریان هەبێ ڕاهێنانیش هەیە بۆی کە بتوانین برەویان پێ بدەین. بە دڵنیا زۆر بە دڵنیا لە دنیایە بە دڵنیا لە یۆگایە پڕۆگرامیکی زۆر زۆر تایبەت هەیە بۆ دوو مەبەست یەکەم هاوسەنگکردنەوەی دووەم پاککردنەوەی چونکە چاکراکان ئەکرێ بە پڕۆگرامی زۆر زۆر تایبەت هەم پاک بکرێنەوە چونکە ئەو وزانەی کە نەرێنین ئێمە چۆن بارگاوی ئەبین بە قسەی کەسێک مۆڵگەکانی وزەشمان بارگاوی ئەبێت بە وزەی نەرێنی. وەڵا مامۆستا مەهدی با بە نمونە بۆ نمونە باسی شتێکی زۆر جوانت کرد وتت چاکرای بۆ نمونە ناوچەی دڵ کاتێک هەواڵێکی ناخۆش دێ غەمگینیە لە خۆتەوە ئەڵێی بە بێ هیچ شتێک ئەمڕۆ غەمگینم چۆن بە چ ڕاهێنانێک وا ئەکەی ئەمە هاوسەنگ کەی وەکو دەڵێی دوور بکەوینەوە لێی بە ڕاهێنانی یۆگا چۆن دەکرێ؟ تەبعەن یەکەم بەش. بە وتنە یان هەندێک کردارییە؟ بە دڵنیا کۆمەڵێ تەمریناتی جەسەدی تیایە هەم لە ڕاهێنانی جەسەدی وەکو ئاساناکان هەم لە ڕاهێنانی پرانایاما وەکو تەمارینی هەناسە کە ئەمە یەک ڕاستەوخۆ کاریگەریان هەیە لەسەری و لە هەمان کاتیشدا تەمارینی meditation ی زۆر زۆر تایبەت هەیە بۆ چوونە نێو مۆڵگەی وزەکە و پاکژکردنەوە و هاوسەنگکردنی مۆڵگەکەی وزە مۆڵگەی یەک یەکی وزەکان و جوڵەکان تایبەتن، بۆ نمونە ئەو جوڵە ئەو ئاسانانەی کە لە یۆگا داری دیاری کراوە بۆ چاکرای دڵ جیاوازە لەو ئاسانانەی کە تایبەت کراوە بۆ چاکرای سێ کە هێزی ئیرادەیە بۆ بیر بۆ بیرتیژی بۆ کۆبیری هەر یەکێک لەمانە پرۆگرامی زۆر زۆر تایبەتن و بەشێکیان ئاسانان جەسەدین و بەشێکیان پرۆگرامی تایبەتی هەناسە و meditation ن. باش جا من ئەمەم بیستوە بۆ نمونە کەسی وای هەڵەڵە چاکرای دووم باش ئیش ناکا یاخود بۆ نمونە چاکرای سێم واتا وانیە هەمووی بەیەکەوە دابخرێت یان هەمووی بەیەکەوە کراوە بێ لەوانەیە کۆمەڵێک لە چاکراکان باش ئیش نەکا و تەوازۆنی نەبێ. بە چیا بزانرێت کە ئایا هەر چاکرا لە شوێنی خۆی باش چالاکە یان نا؟ ئێمە بە سابتی هەر حەوت چاکراکەمان هەیە. ئەوە سابتە. ئەوەی کە گرنگە هەر حەوتیشی پێکەوە ئیش ئەکەن on و off. ئەمڕۆ من زیاتر چاکرای پێنجم، چوارم، چالاکە، زیاتر هەست بە چوارم ئەکەم. ئەمڕۆ زیاتر دووم چالاکە، هەست بە دوو ئەکەم. بەم شێوەیەیە بەڵام لە یۆگا ئیش لەسەر ئەمە ناکا من بە تەنیا یەک دانە چاکرام ئیشی لەسەر کەم پێویستە هەر حەوت چاکراکە هەمیشە لە باری هاوسەنگیا ئیش بکەن ناکرێ من سەعاتێ کارەبام هەبێ سەعاتێ نەبێ من پێویستە 24 سەعات کارەبام هەبێ و من پێویستمە 24 کاتژمێر ئەم مۆڵگانەی وزەم هێزم پێ بدەن بۆ بەردەوام بوونم لە ژیان. کاتە بێ بە هاوسەنگی کار لەسەر هەر حەوتەکەی بکەی. پێویستی پێویستی پێویستە کە بە بەردەوام ئیشیان لەسەر بکەین. زیاتر لە چاکراکان تێبگات دەبێت یۆگا بکات وایە؟ سوپاس دەکەین مامۆستا مەهدی ئەحمەد مامۆستای یۆگا سوپاس بۆ ڕوونکردنەوەکانت هەرچەندە کاتەکە کەم و بابەتەکەش خۆش بوو بەڵام ڕوونکردنەوەیەکمان هێنا بابەتی ترمان دەبێت دووبارە سوپاس بۆ ئامادەبوونت دەستت خۆش.